چین و توێژە جیاوازەکانی ئوردون دەستیان کرد بە مانگرتن و خۆپیشاندان. ئەمەش دژی یاسای نوێی باج لە خۆپیشاندانەکەدا کەرتی پیشەسازی و کشتوکاڵ و پەروەردە و تەواوی چین و توێژەکانی وڵاتە بەشداریان کرد. ئێمە هاتوونەتە ئێرە بۆ پاڵپشتی لەو گەنجانی کە یاسای نوێی باج ڕەت دەکەنەوە، چونکە گەل بە دۆخێکی سەختدا تێتەپەڕێت. هەر لەو چوارچێوێدا بەشێکی زۆر لە دوکاندار و خاوەن بازارەکان بەداخستنی دوکان و کۆگا و بازارەکانیان بەشداریان کرد. ئەمە لە کاتێکدا کە میدیای فەرمی ئوردون بڵاوی کردەوە حکوومەت سوورە لەسەرەوەی بە پێی یاسا مامەڵە لەگەڵە و فەرمانبەرانە دابکە کە بەشداری لە مانگرتنەکە دەکەن. ئێستا هاوڵاتی هیچ شتێکی پێ ناکرێت، ناتوانێت نانی منداڵەکەی دابین بکات. خەڵکی لە زبلدانەکان بە دوێ خواردن دەگەڕێن. هەموو ڕۆژێکیش نرخ بەرز دەبێتەوە و یاسای باج دەگۆڕێت. بەشێک لە هاوڵاتیان پێیان وایە ئەوان گەرچی خەڵکی وڵاتی کێژارن، بەڵام نرخەکانیان هاوشێوەی وڵاتە هەرە دەوڵەمەندەکانی ناوچەکەیە. جیرفانی خەڵکی بەتاڵە. پێویستە حکوومەت گوێ لە خەڵک بگرێت. خەڵکی سەرچاوی داهاتی نییە. کەچی عەمان یەکێکە لە گرانترین شارەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست. ئەم بڕیارانە لە کاتێکدایە لە ماوەی ڕابردوودا شاندێکی سندووقی دراوی نێودەوڵەتی لەگەڵ بەرپرسانی ئوردون کۆبووە بۆ قسەکردن لە سەرکەمکردنەوەی کورتێنانی بودجە لە ڕێی هەموارکردنی یاسای باجی دەرامەت.